Derdê evîna te gelek giran e, Ji dûriya te min dil tejî jan e. Te bi tenê hiştim kengî wijdan e, Evîn ne wisa çûn û hêlan e. Piştî te canê ez bê heval im, Bi çolan ketim bê war û hal im. Ey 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 ey. Saet xweş. هەر بژیت مەریوان دەنگت خۆش بێ مەریوان زۆر زۆر سپاس. زانی ئێمە لە کوردایدڵ کە ئێستا کۆبووینەتەوە و بەرنامە ئەکەین بۆ کورد و هەر چوارپارچەی کوردستان دێین هەموو کۆبینەوە و گۆرانی کوردی هەموو لە سایەی ئێوەیە هەموو لە سایەی پێشمەرگەوەیە. زۆر سپاس. و بەڕاستیش دەنگت خۆشە لای من لای من یەکسەر ئەڵێم بەڵێ. منیش بەڵێ. مەریوان عاشقی تۆ. ها؟ هەستێکی خۆش. وانییە؟ ڕاستە؟ ڕاستم کرد؟ هەر بژی. هەر بژیت مەریوان گیان. زۆر سپاس. تۆ دەرچوویت؟ زۆر سپاس. بۆ قۆناغی دوو هەموو پیرۆزبایی لێ ئەکەم. زۆر زۆر سپاس. بەخێر هاتووی. حەزەکەم لە مامۆستا بێژەنگ وەریگریت. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.